لە ڕاپۆرتێکە سەنتەری عومران بۆ لێکۆڵینەوەی ئیستراتیژی لە ئەمریکا ئەنجامی داواشکرای کردووە. ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا بە ئەوەی پارتی کرێکارانی کوردستان و چینەکانی پاراستنی گەلی ئەپەگەوە. ئازۆرینەی هێزەکانی سووریا دیموکرات پێکێنن نانەوێت ڕووبەڕووی گرژی لەگەڵ تورکیا ببێتەوە. لە ڕاپۆرتەکە هاتووە هەڵبژاردنە و خۆی کە ئیدارەی خۆسەری ڕۆژهەڵاتی سووریا وڵەدا لە مانگی ئابی داهاتوو ئەنجامی بدا، مەترسی گەورە بۆ سەر پارتی کرێکارانی کوردستان پەکەکە و هێزەکانی سووریای دیموکرات هەسەدە دروستەکە. ئەوەش بە ئەوەی ئەوەی کۆمەڵگەی نێودەوڵەتی ڕەتیەکاتەوە. هەروەک پێکهاتەی دیموگرافی ناوچەکە کە دەویسرێت بۆ هەڵبژاردن تێدا ئەنجام بدرێن مەترسیدارە. لە ڕاپۆرتەکە ئاماچەبەوە کراوە ناڕەزایەتی لەو ناوچانەی باکووری ڕۆژهەڵاتی سووریا دژی ئەنجامدانی هەڵبژاردنی ناوخۆیی هەیە کە ئیدارەی خۆسەر بەنیازە لە حەوت ناوچەی ژێردەسەڵاتی هێزەکانی سووریا دیموکرات هەسەدا ئەنجامی بدا. ئەوەش هاتووە ئەمریکا لە پشت دەرگا داخراوەکانەوە هۆشداری بە ئیدارەی خۆسەر داوە بەوەی ئەمریکا ئامادە نیە بە شێوەیەکی فەرمیدان بە ئیدارەی خۆسەری ڕۆژاوا بنێ. هەروەک ئاماژەیان بۆ کردووە ئەمریکا باتەنگ پەیوەندیەکانوێتی لەگەڵ تورکیا و ناوێت بەهۆی هێزە کوردیەکانی تر تووشی گرژی ببێتەوە لە گەڵیدا. لە ڕاپۆرتەکە پێشبینیەوە کراوە ڕەنگارگیز هەڵبژاردنی ناوخۆیی لە ڕۆژاوای کوردستان ئەنجام نەدرێ سەرەڕای دواخستنی بۆ مانگی ئاب.